ئێمە وەک کورد هەندێک نووسەر و مێژوونووسمان هەیە کە پەنجەبژێری دەستەکانن و جێگەی ئەوەن کە بەڕاستی شانازیان پێوە بکەین لە نووسینەکانیان، لە تۆماریان بۆ مێژوو و هەروەها لەوەی کە توانیویانە جێگە پەنجەی خۆیان زۆر زۆر بە تایبەتی دیاری بکەن لە ئەدەبیات و لە نووسینی کوردیدا. و یەکێک لەو قەڵەمە بەنرخانەی کە لە ئەم پرۆگرامی ئێوارەی سلێمانی لە لامان میوانە و جێگەی شانازیە بۆ ئێمە کە لەگەڵی دانیشین، ئەویش زۆر بەڕێز کە مامۆستا محەمەد حەمە ساڵح کە بەڕێزیان نووسەر و ڕۆشنبیر و هەروەها مامۆستای بواری پەروەردەیی. لەلام گرنگە کە پرسیاری لێ بکەم گرنگی و تایبەتمەندی نووسینەوەی مێژوو بە تایبەت لە سەردەمی ئێستادا و ئێستە نووسینەوەکان کە بۆ مێژوو دەمێننەوە چین و هەروەها ڕا و بۆچوونی ئەوان سەبارەت بە خوێنەری گەنج و کورد چۆنە و هەروەها هەستی نەتەوایەتی چۆنە کە زۆر زۆر بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لە لامان ئامادەیە. مامۆستا زۆر بەخێر بێن، شانازی نەتەوەن و هیوادارم تەمەن درێژ بن. پێم خۆشە کە لێرە ئێوە ئەبینم. زۆر زۆر سپاس، سپاس ئێوە بینەرانیش مەمنونم. سپاس بۆ ئێوە. مامۆستا تا چەند گرنگە نووسینەوەی مێژووی نەتەوەیی کە بە جۆرێک بێت بکرێت بە پرۆگرام یاخود بە شێوازێک ستانداردێکی تایبەتی هەبێ و لە ئێستەدا کە ئێوەی بەڕێزتان و چەند نووسەرێکی دیکەشمان هەر هەن پێتان گرنگە ئێستە دەبێ وەکو خۆی بنووسرێتەوە؟ بە دڵنیاییەوە مێژوو ئەڵبەتە نەک هەر بۆ نووسینەوە، نووسینەوە و پەند لێوەرگرتنی. ئەساسی مێژوو لەسەر ئەوەیە بۆچی بنووسرێتەوە؟ هەروا بخرێتە دوو توێی کتێب و ئیتر تەواو لێگەڕێی، ئەی چۆنیەتی پەند لێوەرگرتنی مێژوو؟ تۆ مێژووی ئێستات، مێژووی دوێنێت، مێژووی پێرێت کە ئەوەی نووسراوەتەوە. ئەڵبەت تا ئیسە کەمترین مێژووی ئێمە، مێژووی کۆنمان بە تایبەتی نووسراوەتەوە. بەڵێ. ئەو مێژووەی نووسراوەتەوە زۆر جار ئێمە هەندێ جار بە تەوسەوە ئەڵێین مێژووەکەمان خۆی دووبارە ئەکاتەوە، زۆر جار خۆی دووبارە ئەکاتەوە. مێژوو بۆ ئەوەی ئەنووسرێتەوە کە لایەنە سەلبیەکانی، لایەنە تاریکەکانی لە لای میللەت خۆی دووبارە نەکاتەوە. لەبەر ئەوە تۆ چۆن پەند لە مێژوو وەرەگری؟ پەند لە مێژووی دوێنێت وەرەگری؟ ئەڵبەت کە نووسراوەتەوە و کە لەبەر دەستی خەڵکایە بۆ ئەوەی نەوەکانی دواتر سوودی لێ ببینن، وەک خۆی یان نزیک لە خۆی دووبارەی نەکەنەوە. بەداخەوە لای کورد ئەم دووبارەبوونەوەیە زۆر لە مێژوومانا ئەبینوین، لە مێژووی تاڵمانا ئەبینین، لە مێژووی هەوڵ و بەرخودانمانا، ئەڵبەت ئێمە یەکێکین لەو میللەتانەی کە زوڵملێکراوی مێژووین ڕاستەکەی. ئەوەی کە نووسراوەتەوە لە لە لای ئێمە، بەداخەوە دێین ئێمە هەمان شت کە ساڵانێک جاری وایە زۆر زۆر بەینی نییە، زۆر نێوان نێوانەکە زۆر نییە لە تەمەنی پشتێکا یا تەمەنی نەوەیەکا هەمان شت دووبارە بێتەوە. لەبەرئەوە من زۆر تاکید لەوە ئەکەمەوە ئێمە مێژوو پێویست دەبی نووسینەوە، بەڵام تەنها بۆ نووسینەوە نا، بۆ ئەوەی پەندی لێ وەرگرین، بۆ ئەوەی بتوانین لە ڕەهەندەکانی وەکۆڵێ پرە بە ژیانی جۆراوجۆری خۆمان بەین. بە هیواین. مامۆستا ئێوە خاوەنی دەیان کتێبن و نووسینی تایبەتتان هەیە و لە هەمان کاتا یەکێکن لەو نووسەرانەی کە بەوەوە بەناوبانگن بە داکۆکی کار و قسەکەرێکی تایبەت دادەنرێن لەسەر ئەو نەهامەتی و ناخۆشیانەی کە بەسەر نەتەوەی کورددا هاتووە و هەروەها بە جینۆساید کردنی ئەو کارەساتانەی کە لەسەر کورد دروست بووە و بەوانە دەناسرێن. ئێمە وەکو کورد. ئەو کۆمەڵە کارەسات و نەهامەتیانەی کە بەسەرماندا هاتووە، ئایا مێژوونووسان یا مێژوو خودی خۆی توانیوێتی بە تەواوەتی وێنای ئەو کارەسات و نەهامەتیانە بکات یاخود هێشتا جیاوازی هەیە و هێشتا پێویستی بە تۆمارکردنێکی تر هەیە و گێڕانەوەیەکی تر هەیە؟ بەڵێ. ڕاستیەکەی ئەوە کە من پێشتریش باسم کرد مێژووی ئێمە پڕە لە نەهامەتی وەک جەنابت دەڵێی پڕە لە ناسۆری. پڕە لە دووبارەبوونەوەی کارەسات. دیسان و من تەئکید ئەکەم و بە تایبەتی مێژووی ئێمە، ئێمە یەکێکین لەو میللەتانەی لەو میللەتە ڕەنگە بڵێین کەمانەی کە لە مێژووە دۆخمان بە جینۆساید کەوتووەتەوە. مێژوویەکی پڕ قەتڵ و عام، مێژوویەکی پڕ ستەم. ستەم لە لایەن خۆمانەوە، ستەم لە لایەن داگیرکەرانیشمانەوە. ئەمانە نووسراونەتەوە، بەڵام ڕاستەکەی ئەوەی کە لە ژیانی ئێمە و لە مێژووی ئێمە نووسراوەتەوە خەڵکی دەرەوەی خۆمان نووسیوێتیەوە. خۆمان کەمتر نووسیومانەتەوە، ناڵێم نییە، کەمتر مێژووی کارەساتمان نووسیوەتەوە. کە جەنابت وتت جینۆساید، ئێمە تەبعەن میللەتێکی جینۆساید زەدەین. ئەوەی کە نووسراوەتەوە لە مێژووی ئێمە خەڵکی تر نووسیوێتیەوە. ئێمە لەو خەڵکی تر، ئەڵبەت خەڵکی تر، خەڵکی تری دەرەوەی خۆمان گەلێکی بە مەبەست نووسیوێتیەوە. گەلێکیشی بە بە ئەمانەتەوە مێژووی ئێمەی نەنووسیوەتەوە. تا ئێمە تا ئێستا کە مێژووی ئێمە لە دەرەوەی خۆمان نووسرابێتەوە، مێژووی خێڵە کوردەکان نووسراوەتەوە، هەر ئاواشمان پێ ئەوترێ ڕاستەکەی. ئێمە خۆشمان نەهاتووین ڕاستەکەی ئەو مێژوویە بە پێی پێوەرەکانی مێژوو بنووسینەوە. مێژووی نوێشمان تەبعەن مێژووی نوێشمان وەک پێویست نەنووسراوەتەوە. لەبەرئەوە ئێمە لە دوو سەرەوە زەرەرمەندین. زەرەرمەندین لەوەی مێژوومان نووسراوەتەوە، بەڵام لە گەلێ ڕەهەند و سەریەوە دیسانەوە ستەممان لێ کراوە. دیسانەوە وەکو خێڵ مێژوومان نووسراوەتەوە. ئەڵبەت ئەوە ڕاستییەکیشی تیایە و نەبێ ئێمە من تەنها وەکو بە تەواوەتی ناڕاستییەکیشی تیایە. تا ئێستەش ئێمە کە مێژووی خێڵمان نووسراوەتەوە، تا ئێستەش ئێمە هەر وەکو خێڵ هەڵسوکەوت دەکەین. تا ئێستاش وەک خێڵ هەڵسەکەوت دەکەین. بەڵام مەبەست لەوە بۆ زیاتر ئەوە دەربخرێت، ئەوە دیاری بکرێت، شتێک دەبێتە جێگەی پرسیار مامۆستا، لە تەنانەت دوای ساڵانێکی زۆریش بە تێپەڕبوون بەسەر ئەو نووسینەوانەی کە بێگانە بۆ ئێمەی دەنووسێتەوە، هەست ئەکەین هەوڵی ڕاستکردنەوەش نییە. بە نموونە کاتێ ئەگەر ئینگلیزێک مێژووی ئێمەی نووسیبێتەوە، زۆر جار لێرەو لەوێ بینیومانە وەکوو بە شێوەیەک پشتی پێ بەستراوە هێنراوە و ڕێککاری نەکراوە وەک خۆی وەرگیراوە. وەک خۆی وەرگیراوە. بۆچی ئەو هەوڵانە لە لای ئێمە کەمە؟ کاتێک کە ئێمە مێژوویەکی خۆمان لە دەستێکی بیانی لە قەڵەمێکی بیانی دەبینین لە بری ئەوەی دڵخۆشی دەرببڕین بڵێین ئێمە بیانیەک دەنووسێ وردبینی بکەین لەوەی بیانیەک چۆن ئێمە دەنووسێتەوە. ئێمە ئەوەش نەکراوە وەک جەنابت دەڵێی ڕاستەکەی ئەوەی کە لە سەر ئێمە نووسراوە ئەوەش نەکراوە ئەڵبەت وەک ئەڵێ ئێمە بە درێژایی مێژوو بە دەستی دەرەوەی خۆمان هەمیشە ژێر چەپۆک بووین، هەمیشەش بەڵام لە بەرخودانا بووین، هەمیشە لە هەوڵا بووین بۆ دەرباز بوون، ئەگەرچی جیۆپۆڵتیکی ئەم وڵاتەی کە کوردستانی تێکەوتووە بەو بەو نەوعەیە، تاریخ ئەگێڕێتەوە ئیتر هەر لە سەر وەختی ئەمەوی و عەباسی و دواتر ئیمبراتۆریەتە تورکەکانی وەکو سەلجوقی و دواتر عوسمانی و دواتر سەفەوی و ئەمانە ئێمە هەمیشە وەکۆڵێ لە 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 بەینی ئەم جۆرە بەرداشی ئەم ئیمبراتۆریەتانە هاڕاوین بەڵام هاڕاوین و وەکۆڵێ ستەممان لێکراوە و بەڵام تا تا ئەوەی تا ئێوە ئێمە کە دوو پارچە بووین و کراینە چوار پارچە و پێنج پارچە و تا ئێستا و تا تا ئەوەی بە بە جینۆساید وەکۆڵێ دۆخمان شکایەوە. من لێرە پرسم ئێمە مێژوویەک ئاوا بێ لە ئەنجاما بە جینۆساید وەزعی شکابێتەوە بەو قەتڵ و عامەی لە خەڵکەکەی کرابێ، ئێمە ئەبێ چۆن بڕوانینە ئەم مەسەلەیە، چۆن بڕوانینە خۆمان بەراورد کەین بە میللەتانی تری هاوشێوەی خۆمان. مەسەلەن وە ئەرمەنە وە جوولەکەیە وە کێ وە کێ وە ڕواندایە وە دنیایەک خەڵکی هاوشێوەمان هەیە، ئەی ئێمە چۆن بڕوانینە خۆمان؟ چۆن لەسەر ئەساسی ئەو قەتڵ و عامە، ئەو قڕکردنە، تەبعەن جینۆساید هەر ئەوە نییە بە ئێمە بە فیزیکی و بە جەستەیی کوژرابێتین، ئێمە کولتوورمان، ئێمە ژینگەمان، ئێمە مێژوومان، ئێمە فەرهەنگمان بەر ئەم جینۆسایدە کەوتووە، بەر ئەم وەکۆڵێ خەفەکردن و ژێرلێوکردن و لەناوبردنە کەوتووە. دنیای ئەوەمان لەناو کردووە. یەعنی هەندێ جار ئەوترێ باشترین مێژووی نەک کۆنمان نوێشمان، باشترین مێژووی خەڵک، کە ئەڵێم مێژوو من هەمیشە مێژووی مێژووی حوکمڕان و دەسەڵاتدارانمان ناڵێم، مێژووی ئاغاکانمان ناڵێم، مێژووی دەرەبەگەکانمان ناڵێن، مێژووی خەڵک ئەڵێم. مێژووی ڕاستەقینە ئەبێ مێژووی خەڵک بێت. تا ئیستا ڕاستەقینەترین مێژووی کۆمەڵایەتیمان، مێژووی ئابووریمان لە زمانی خەڵکەوەیە، لە کەلەپوور و فۆلکلۆرمانەوە، لە گۆرانییەکانمانەوە، لە گریانمانەوە، لە پەندەکانمانەوە، لە حەکایەتەکانمانەوە، ئەم مێژووانە وەکۆڵێ تروسکەیەکی لێ دەرەکەوێ، ئەوەیان مێژووی ڕاستەقینەیە. باقیەکەی مێژووی مێژووی ترمان ئەگەر نووسرابێتەوە و هەریەکە بە بە بەرژەوەندی خۆی نووسیبێتیەوە و بێگانەکانیشمان بێگانەکانیش کە هاتوونەتە ئێرە و لەگەڵ لێرە ژیاون دیسانەوە لە بەرژەوەندی خۆیان ئەو مێژووەیان نووسیوەتەوە، ئێمە لێرە گرنگ ئەوەیە ئێمە خۆمان چۆن سوود لەو مێژووە ببینین کە ئەنجامەکەی بێ جینۆساید و بە قڕکردن، ناڵێم هەر قڕکردنی فیزیکی و جەستەیی بەڵکو قڕکردنی کولتووری و فەرهەنگی و هەموو شتەکانمان قڕکردن یان شێواندن یان شێواندن چۆن ئێمە ئەو بارە لارە ڕاست کەینەوە هەموو دەزانین کە هەوڵی نەمان ئەوە ئەرکی ئێمەیە ئەرکی خوێندەواری ئێمەیە ئەرکی مێژوونووسی ئێمەیە ئەرکی ڕۆشنبیری ئێمەیە بتوانێت لەو بوارە کار بکا کە مێژووە ڕاستەقینەکەی ئێسەشمان بنووسێتەوە. مێژووە ڕاستەقینەکەی ئێستەشمان کە تۆ ئەوە نەبێ مێژوویەکی زۆر خۆش بێ. ئێمە ڕاستەکەی من لێت ناشارمەوە ئەو مێژووەی کە ئێستە هەمانە مێژوویەکی دیسانەوە پڕ کوشتوبڕە بە دەستی خۆمان. مێژوویەکی پڕ ناکۆکییە، مێژوویەکی ئاڵۆزە، مێژوویەکە هەموو جارێ خۆمان بیانووە دەینە دەستی دەوروبەرمانەوە و دەستی داگیرکەرانمانەوە کە بەو شێوەیە مامەڵەمان لەگەڵا بکەن. ئەمە چۆن بنووسرێتەوە؟ کە ئەڵێم هەر ئەوە نییە تۆمار کرێت و بخرێتە ڕەفەوە و هەڵگرێ. ئەی چۆن سوودی لێ وەرگریت؟ مامۆستا هەر لەسەر ئەو بابەتەوە بەلامەوە گرنگ بوو لە ئێوە بپرسم کە تا چەند پێتان گرنگە مێژووی نەتەوەییمان بچێتە پرۆسەی خوێندن و پەروەردەییەوە، ئێمە هەتاکو ئێستا بەپێی پێویست مێژووی پەروەردەییمان لەلای منداڵەکانمان پێ پەروەردە ناکرێ، هێندەی ڕەنگە مێژووی عەرەبی و ئیسلامی و کە لەمانەش ناڕازێتی دەرنابڕین، بەڵام مێژووی نەتەوەییمان چەند گرنگە بچێتە پەروەردە؟ ئەوە پرسیارێکی زۆر بەجێیە، ئێمە ئەو پرسیارە ئەشکرێ ئێمە مێژووی نەتەوەییمان، مێژووی میللیمان چۆن لە پەروەردە ڕەنگەداتەوە؟ چۆن لە پەروەردە ڕەنگەداتەوە تا بەوەی بە بە قەتڵوعامە گەیشتووین، تا ئەوەی بە جینۆساید بە هەموو ڕەهەندەکانی جینۆسایدەوە، من ناڵێم تەنها کوشتوبڕی ئینسانە، بە بە کولتوورتەوە، بە ئابووریتەوە، بە ژینگەتەوە، بە چیەوە چۆن کەوتووەتەوە، ئەمە ئایا لە پەروەردە ڕەنگی داوەتەوە؟ ئایا نەوەیەک، کەسێک تەمەنی جەنابت، کەسێکی گەنج ئەمڕۆ لە مەکتەبەکانمانا، لە زانکۆکانمانا چی فێرەبێ؟ ڕاستەکەی ئەمە خۆی لە خۆیا ئەمەیش دیسانەوە پرسیارە. ئەمە پرسیارە. ئەمە وەکو پێویست نادرێ بە مێژووی حەقیقی خۆمان، مێژووی حەقیقی خۆمان من ناڵێم لە ڕوانگەی ناسیۆنالیزمەوە ئێمە وا بووین، ئێمە وا بووین، ئێمە وا ئێمە وا نەبووین ڕاستەکەی، بەڵام ئەو حەقیقەتە چۆن چۆن تێگە تۆ ئەمڕۆ لە گەنجێکی با بڵێین ئامادەیی تەواو کردووە، لە گەنجێک حەتا زانکۆشی تەواو کردووە، کۆمەڵێ شتی مێژووی خۆت لای لای هەموو میللەتانی تر مێژووەکانیان ئەدەن بە گوێی نەوەی یەک پشتا و پشتە مێژووەکانیان ئەدەن بە چاکی و بە خراپیشەوە، ئەڵبەت هەر ئەوە نییە ئێمە بڵێین واین و شانمان وایە و باڵمان وایە، بە چاکی و خراپیەوە مێژووەکانیان ئەخەنە مێشکی نەوەکانیانەوە پشتا و پشت. ئێمە لە خۆمان بپرسین لە دەزگای پەروەردەمانا، لە زانکۆکانمانا، چوزانم لە لە دەزگا و دامەزراوە. فەرهەنگی و ڕۆشنبیریەکانمانە، مێژووییەکانمانە، ئەمە دراوە بە گوێی خەڵکا، یەعنی تۆ بۆ گلەیی لە گەنجێک ئەکرێ ئەمڕۆ لێی ئەپرسی ئەرە گەنجێکی 25 ساڵە و مەفروزە ئەوەی لابێ ئەرە ئەرە ئەنفال چیە ئەرە جینۆسایدی کورد چیە ڕەنگە وەکو دروشم هەندێ جار وەکو ئەوەی کە ئیعلام ئەیڵێ جینۆساید جینۆساید ئەنفال ئەنفال ئەویش شتێک بڵێتەوە ئەوە بوو کاکە ئێمە لەسەر وەختێکا نایشزانێ ساڵەکەی کەیە بە ڕاستەکەی 88ە و ئەگەرچی ئەمە ئەگەڕێتەوە بۆ مێژوویەکی دوورتر لەوە ئێمە ئەوە بوو لە سەر وەختی ڕژێمی بەعسا کوشت و بڕ کراین و کوژراین ئەویش لە باشترین حاڵەتا ئەمە ئەڵێ ئەیدینا هەیە هەر ئەوەش نازانێ ئێ باشە ئەمە ئایا خەتای ئەو گەنجەیە کە تۆ پرسیارێری کە ئەنفال چیە ئەڵێ ئەنفال ئەوەیە سەدام کوشتینی و سەدام خەڵکی کردە ژێر خۆڵەوە ئەویش لە باشترین حاڵەتا گەر ئەوە بڵێ ئەگینا هەیە ئەوەش نازانێ هەیە ئەوەش نازانێ هەر بە جارێ ڕۆشتووە بۆ لای ئەوەنێ کاریگەری تری لەسەرە و ئەوەش نازانێ ئێ باشە ئەمە خەتای ئەو گەنجە نییە، ئەو گەنجە کوڕ و کچە نییە ئەمڕۆ لە 25 30 ساڵیشا ئەو ئەو شتانە نەک وەک پێویست وەکو دەیەکی حاڵەتەکەش نایڵێتەوە، ئەمە لای میللەتانی تر نییە، تۆ لە ئەرمەنێک لە جوولەکەیەک لە لە کەسێکی جینۆساید زەدەی شەرقی ئاسیا ئەوە بپرسی هیچ نەبێ ئەوە ئەزانێ کە لە مێژووی میللەتەکەیا چی بەسەر هاتووە، وەکو مێژوونووسێک من ناڵێم وەکو وەرە وەکو مێژوونووسێک بۆم باس کە، بەڵام وەکو وەکو فەرهەنگێکی گشتی وەکو ڕۆشنبیرێکی گشتی ئەو چی لایە، ئەمە لێرە پرسیارەکەیە. تۆ ئەبێ بپرسی ئەی باشە کەواتە من خۆم هیچم نەکردووە لە لە پەروەردەما لە زانکۆکانما بۆ ئەوەی ئەو گەنجە ئەمڕۆ پرسیارێک با من پرسیارێکی لێ نەکەم لە دەرەوەی خۆی میللەتێکی تر خەڵکی تر تێکەڵ بە خەڵکە بێ و ئەمڕۆ دنیا کە هەموو جارێ ئەڵێن وەکو گوندێکی بچوکی لێ هاتووە ئەوەنەی لایە کە بزانێ مێژۆکەی ئەم لە مێژۆکەی دوێنێی نزیکی دوێنێ نزیکی مەڕۆ بۆ پێش مێژوو مەڕۆ بۆ مێژووی کۆن مەڕۆ بۆ مێژووی ئیماراتەکان مەڕۆ بۆ مێژووی داگیرکاریەکانی بەینی سەفەوی و عوسمانی و پێشتر و پێشتر و دواتر و دواتر بەڵام تۆ کاکە مێژووی دوێنێتە ئەمە مێژووی هێشتا هێشتا مێژووی ئەو سەدەیە کە تۆی تیای هێشتا مێژووی سەدەی ڕابردووتە کە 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 ناسیۆنالیزمی و حەرەکەی ناسیۆنالیزم لە لە شێخ عوبەیدوڵای نەهریەوە وردە وردە گەڵاڵە بوو بە بەوەی تۆ داوای حەقی نەتەوەیی خۆت بکەیت و تۆ مافی نەتەوەییت هەبێ و تۆ نەکەویتە بەرداشی کۆمەڵێ زاڵمە ئێسە کاکە ئەمە خەتای ئەو نییە بەشێکی زۆری با بڵێین ئەگەر لە سەتا بیستی خەتای ئەو بێ لە سەتا هەشتاکەی خەتای ئەو دەزگایەمانە کە ئەمەی بە خەم وەرنەگرتووە. کە ئەمەی بە هەند وەرنەگرتووە ئەویش لە پەروەردە، لە زانکۆ، تۆ ئەمڕۆ مێژووی ئەنفال و جینۆسایدمان نەک وەک پێویست وەکو زۆر کەمتر لە پێویستیش ناخوێنرێ. ئەمانە ئەمانە بێجگە لەوە تۆ لە مێزۆ فەرە ئەمە پەروەردە ئەی باشە تۆ تۆ ئەچیتە هەر وڵاتێک ئەچیتە مۆزەخانەی ئەو وڵاتە زۆر شتت پێ ئەدا بە تایبەتی ئێمە ناڵێم میللەتێکی جینۆساید زەدەین ئەی مێژووی قڕکردنمان لە کوێیە هەر هەر ئەوەیە ئێمە لە یادەکانی جینۆسایدمانا و یادی هەڵەبجە شانزەی سێ و یادی ئەنفال چواردەی چوار و یان چی و چی و چی و چی چی ئێمە لەمانە ئیعلامی لێ بخەینە گەڕ و بەس بە دروشمەوانە ئەی کوا وەکو مەنهەجێکی کارکردنمان کە گەنجێک کە گروپێک ئەدوێنی ئەوەی ئەوە ناڵێم کە خەڵکێک بە تاک خۆی لەگەڵ خۆیا هیلاک کردبێ و موتابەعەی کردبێ، بەڵام زۆرینەکە ئەوەیە ئاگای لە دوێنێی خۆی نییە. وەکو ئاگای لە دوێنێی خۆی نییە، خەریکە وای لێیەتەوە ئاگای لە ئەمڕۆی خۆشی نییە. ئەمە ئەو ئاگا نەبوون لە دوێنێیە وای کردووە کە ئاگات لە ئەمڕۆش نەبێ. ئەمانە پەروەردە لێی مەسئولە، دەزگا ڕۆشنبیری و فەرهەنگیەکانمان لێی مەسئولە، سیستەمی حوکمڕانی لای ئێمە ئەم. پارچە، ئەم پەڵە، ئەم چەپاڵە شوێنە ئەمڕۆ بە شێوەیەک لە شێوەکان ئەم جۆرە حوکمەی تیا ئەکەین ڕاستەکەی ئەمە ئەمە دەردە و یەخەتە گرێ ئەمەش دیسان لێی مەسئولە کاکە گیان ئەمانە تۆ ئەگەر بیدەی بە گوێی نەوەکانی خۆتا و بە گێی خەڵکی خۆتا و نەک هەر بە ئیعلام لە یادەکانا وەکۆڵێ شتێکی پفهەڵدراو و شتێکی دروشم بازی بکەی خەڵکێک هەیە بابەتی میللەتانی تر شتێک بزانن ئێمە ئەو شتە نازانین. مامۆستا کەواتە ئەمە ئەمانگەیەنێتە ئەو خاڵەی کە. ئێمە بڵێین تا چەند گرنگە مێژوو لە ڕێگەی دێکۆمێنتەرییەوە بپارێزرێ یان دا بنووسرێتەوە، چونکە هەندێک جاریش قسە هەیە دەوترێت قسە لە ناو مێژوودا بایەخی زۆری نییە، یاخود ئەو قسانەی ئێمە پێشتریش کە کراون بە بەڵگە سەلمێندراون و هەر لە نزیک لەم قسانەی بەڕێزتانەوە کە گەنجی ئێستەی ئێمە بێ ئاگایە، خزمەتکردن بۆ مێژوو، مانەوەی کارەساتەکانمان بێ ئاگایە، بابەتەکە لەوەش نییە ئەبێ دیکۆمێنتاری زیاتر بکرێت. ئەمە ئۆکۆڵێ عەینی پرسیارە، ناوجەرگەی پرس، چەقی مەو چەقی بابەتەکەیە، ڕاستەکەی ئەمە. تۆ تا ئێستا ئەوەی ئەوەی کە وترێ ڕاستە بە کتێب ئەوترێ و ئەنووسرێ و ئەوانە، ئەی باشە ئەمڕۆ تۆ لە دنیای ئەمڕۆا، ئەمڕۆ تۆ فیلمت هەیە، ئەمڕۆ تۆ یەک دنیا دەزگای ئیعلامی هەیە بتوانی سوودی لێ بینی، دەرگای تۆمەر تۆمار کردن هەیە دەست ئەوەی لێ بینی مۆزەخانە و مەتحەف هەیە من زۆر جار لەم ڕووە ئەدوێم تۆ کارەساتەکان و چاکیەکانی مێژوو بڵێین کۆمەڵێ کۆمەڵێ خاڵی ڕۆشنیش هەیە لە ئێمە با وای دانێین کۆمەڵێ کە خاڵی تاریک زۆرە لە مێژووی ئێمە کۆمەڵێ خاڵی ڕۆشنیشمان هەیە وامان کردووە ئەومان کردووە ئەومان کردووە ئێ کاکە خۆ بایی ئەوە ئەوە ئەتوانی ئەمڕۆ دوکومێنتی کەی بایی ئەوەش لەسەرمان نوسراوە ئەگەرچی شتی دەرەوەی خۆمان هەر نەڵێن ئەمە درۆیە لەسەرمان نوسراوە کاکە لەسەر وەختێکا ئێمە میللەتێکی نەخوێنەوار و مەزڵوم و ماڵوێران بووین خەڵکانێک هاتوون لەسەر ئێمەیان نوسیوە چ ڕۆژهەڵاتڕاس و چ جاسوس و چ نازانم چی ئێمە ئەتوانین لەوانەش سوود وەرگرین کاکە گەلێکی ڕاستی تیایە ئەوانەش گەلێکی ڕاستی تیایە بێین ئەمە دوکومێنت کەین ئەمڕۆ من پرسیارێکت لێ ئەکەم تۆ ئێمە بە بە جینۆساید و بە ئەنفال و بە کوشتوبڕەکانمان ئەوەمان کرد. ئەمڕۆ لە هەر وڵاتێکی بابەتی ئێمە بڕۆ ئەو حەقیقەت، بڕۆ ئەرمینیا ئەو حەقیقەتەت پێ ئەدەن کە کە چی بەسەر ئەرمەن هاتووە. ئەوە جوولەکە هەر مەپرسن ڕەنگ 200 مەتحەفی هۆڵۆکۆست هەیە لە لە دنیا لە زیاتر لە غەربا و لە ئەمریکا و هەندێکی لە لە شەرقیشا هەیە لە ئاسیای شەرقا هەیە لەسەر ئەوە ئێمە تۆ لە وڵاتەکەی خۆتا لە وڵاتەکەی خۆتا خەڵک هەیە ئەڵێ کاکە من ئەمەوێ لە سەر مێژووی 50 ساڵی تۆ شتێک بزانم تۆ چیت کردوە لە مێژووی 50 ساڵا لە مێژووی 70 ساڵی تۆ شتێک بزانم کە عێراق کە تۆ لکێندراوی بە عێراقەوە عێراق لە ساڵی 21 دروست کراوە و هێشتاوە 103 ساڵە من ئەمەوێ شتێک بزانم تۆ چیت کرا لە مەتحەفێکا لەم ڕۆوە کە مەتحەف هەرەوە نییە تۆ کەرەستەی وەکو بت ئاسا تیا تیا ئەوەکەی مەتحەف هەیە تۆ تۆ شتەکانی لێ بخەیتە ڕوو ئەوانەی مەتاحیفی دنیا خەڵکەوە نێ مۆزەخانەکانی دنیا ئەگەر بڕۆ بەڵام ئەمڕۆ تۆ ئەمە نادەی مێژووی کارەساتەکانە نادەی بە گوێی نەوەکەی خۆتا ئیتر نەخ نەخوازاڵە بە گوێی نەوەکە بە گوێی خەڵکانی میوانی تۆ بە گوێی خەڵکانی هاوسۆزی تۆ و غەیرە هاوسۆزی تۆ من ئەگە ئەچمە ئەچمە یەریڤان مەتحەفی جینۆسایدی ئەرمەن ئەبینم زۆر شتم پێ ئەوترێ و ناچارمە کا بچم بە دوای مامۆستا زۆربەی هونەرمەندانی وڵاتان و نەتەوەکانی تر دەبینین کارەکانیان بە وردی کردووە لە دووبارە بەرجەستە کردنەوەی ئەو ڕووداو و نەهامەتیانەی کە هەیانە وەکو لای ئێمە نیە. حەزم کرد پرسیاری ئەوەش بکەم مامۆستا تا چەند بە ناساندنی یاخود لە ڕووی جیهانیەوە مەبەستمە بە ناساندن و بە جینۆساید کردنی نەهامەتیەکانی ئەنفال و هەڵەبجە و کە تازەترینیان و زۆر ناخهەژێن ناتوانین بڵێین کە چاوپۆشی لێ ئەکرێت دەستبردن بوو بۆ پیرۆزیەکانی ئێزیدیەکان و هەروەها کە ئەمە زۆر زۆر تازەیە هێشتا ناتوانین بڵێین مێژوو کە تێیدا ئەژین هێشتا هەموو ئەمانە کە بناسرێن لەسەر ئاستی جیهان تا چەند ئێمە دەتوانین بڵێین دەکرێت کورد وەکو نەتەوەیەکی زوڵم لێکراو بناسێت لە ناو جیهاندا دەنگدانەوەی هەبێت. قسەکە بەجێ بەڵام من کاکە دیاری ناساندن من ئەگەر مەسەلەکە بە خۆمی نەناسێنم بە خەڵکەکەی خۆمی نەناسێنم کارم بۆ نەکردبێ مەبەستم کاری مەنهەجی و عیلمی ئەگینا کاری تر زۆرە پفهەڵدراو زۆرە و خەزەلام هەیە خوتبەیەکەدا سێ سەعات لەسەر ئوستادە ئەڕوێ ئەدوێ بەڵام من کاری مەنهەجیم بۆ خۆم نەکردبێ بە کەڵکی من چی یە متم بچم بکڕوزێمەوە خەڵک بمناسێ وانیە؟ جینۆساید و یان تۆ دەردەکانی تۆ ئەوەیە هەوڵی بۆ بدەی. خۆت بناسی، لەسەر ئەو ئەساسی خۆناسینە خۆ بەهێزکەی، خۆ تۆکمەکەی، خۆ دام خۆ دامەزرێنی، کە خۆتت دامەزران خەڵکیش دەستت بۆ بە سنگەوە گرێ، ئەو وەختە ناساندن هەر ئەوە نییە من لە لای کۆمەڵێ دام و دەزگا و کۆنگرێس و پەرلەمانات خۆ ئەوە جێی خۆیەتی، ئەوە ئەوە جێی خۆیەتی کاری بۆ بکەی. قسەی ئێزدییەکان زۆر تاڵ و سەخت بوو، زۆر تاڵ و سەخت بوو، زۆر باشتر لە کەیسەکانی تری جینۆسایدمان چۆتە پێشەوە، چونکە ئەو دەردەی بەسەر ئێزدیا هات دەردێکی زۆر سەخت بوو، دەردێکە بە ڕاستەکەی ئەگەر ویژدانی مرۆڤایەتی مردوو نەبێ ئەبێ لەسەر ئەو کەیسە بەردەوام بێ بۆ بۆچی نەک بۆ ئەوەی بڵێن کاکە ئەوەندە 5000 کوژرا ئەوەندە ئەوا و ئەوەندە دەستدرێژی کرایە سەر و ئەوەندە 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 بۆ ئەوەی ئەمە دوو لە ئێزدیەکانا دووبارە نەبێتەوە چونکە ئەوان زیاد لە 70 جار 70 و بە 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 جینۆسایدی داعشەوە 74 فەرمانیان هەیە کە لە زەمەنی عوسمانلی و لە زەمەنی عەباسی و لە زەمەنی کورد میرەکانی کورد خۆشە ئەمەیان لەسەر دووبارە بووەتەوە دینێکە و لەم سەر ئەرزا زیاد لە 3000 دین هەیە 3000 زیاد لە زیاد لەوە هەیە و خەڵک هەر کەسە موارسەی ڕەسم و تقوس و ڕێوڕەسمی خۆی ئەکا و ئەوانە ئەکا دووەمیش ئەمە دینێکی کۆنی تۆیە و کۆمەڵێ خەڵک قەناعەتیان پێیە بێ ڕێز لەو قەناعەتە بگرن کە ئەڵێم ڕێز لەو قەناعەتە هەر بە موجامەلە ڕێزی لێ نەگرم بە کردەوەش ڕێزی لێ بگرم و ئەوەی موقەدەسە لای ئەوان لای منیش موقەدەس بێ و هیچ کێشەیەکی نییە وەکو موقەدەساتە ئیسلامیەکانم بەو شێوەیە تێی بڕوانم ئێمە لێرە یانی کە من هاتمە سەر مەسەلەی موقەدە خەریکە موقەدەسات لە لای ئێمە کاڵ ئەبێتەوە. موقەدەساتی قڕکردن کە کاڵ بووە لە لای هەر میللەتێک پێی فێرەبن، پێی ئەوێرن. ئێستە ئێمە لە واقیعەکاین چونکە شتەکانمان وردە وردە کاڵ ئەبێتەوە و تۆ باسی دکۆمێنتت کرد بە دکومێنت و بە مۆزە و بە نووسین و بە فیلم و بە ئەمان نەمان نەکردووە و زیاتر لە هەمووش خۆمان بۆ تەیار نەکردووە سەیرکە ئێمە هەموو دەقێ ئێمە ئەترسین سبەینێ بەعسیەکان نەماون بەڵام خەڵکی هاوشێوەی ئەمان ماون، هەمان عەقڵیەتەکان ماون، عەقڵیەتی ناسیۆنالیزمی پەڕگری عەرەبی ماوە بە شێوەیەک، من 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 دۆ خۆم بە دۆستی عەرەب ئەزانم، خۆم بە دۆستی تورک ئەزانم، خۆم بە دۆستی فارس و ئێرانی ئەزانم، بەڵام پێش دۆستایەتی ئەوانە ئەبێ خۆم بە ئەی خۆم لای خۆمەوە چیم کردووە بۆ ئەوەی خەڵک بتوانێ ڕێزم لێ بگرێ. کێشەکان لای ئێمە ئەوەیە مامەڵەکردن لەگەڵ مێژوومانا، مامەڵەکردن لەگەڵ ئێستامانا بە شێوەیەک نییە کە دەرسی لێ وەرگرین بتوانین خەڵکی دەوروبەرمان ڕێزمان لێ بگرێ. ئەوە ناساندنی حەقیقییە. ئەم ناساندنە ئەبێتە ئەوەی ئێمە لەسەر لەسەر ئەو ئەساسی ئەو ناس خۆناساندن و دووبارە خەڵکیش ئا من کە خۆم خۆم نەبم خەڵکیش چی بمناسێ ئەوە هەرچی میللەتی سەر ئەرز هەیە وتی و ئەشەویلا ڕاستن ئێوە جینۆساید کراون و خۆ ئەشڵێن بەعزێکیان هەرچەنە هەندێکیان ئەڵێن نە ئێمە شتی وامان هەر نەبیستووە ئەوە ئەوە وتیشیان ئەوە سەلماندیشیان سەلماندن ئەبێ کۆمەڵێ کۆمەڵێ تەبعاتی لەسەر بکەوێتەوە. سەلماندن ئەوەیە کە تۆ خۆت کە تۆ خۆت لای خۆتەوە بتوانی لەسەر ئەساسی ئەو سەلماندە بە خۆتی بسەلمێنی، گەلەکەی خۆت بیسەلمێنێ، ئەمانە ببنە خەتی سوور، ئەمانە ببنە شتی پیرۆز، نەتوانی ئەو خەتی سوورە بترازێنی. ئێمە لای ئێمە کاکە دیاری ئێمە کارەکەمان بەو شێوە ئەوەندە کاڵ و کرچ کردووەتەوە، خۆمان خەتی زوور زۆر تێپەڕێنی و خەتی سوور زۆر ئەبەزێنن و لەبەرئەوە سەیرەکەی حاڵیشمان خۆمان پێش هەموو کەسێ بەزەیمان بە حاڵی خۆماندا یەتەوە. بەداخەوە مامۆستا بە ئەزموونی ئێوەی بەڕێز و ئەو نووسینانەی کردووتانە و تێڕوانینی ئێوە بۆ نەوەی ئێستەی گەلەکەمان و وەک نەتەوەی کورد، ئێوە پەیامتان چییە کە کۆڵی لێ نادەن و بەردەوام مەبەستتانە بیگەیەنن تاوەکو ئێمە بتوانین هەر یەک لە جێی خۆیەوە وەکو تاک هاوکار بێ تاوەکو ببنە دەستێکی کۆمەڵ بۆ پاراستنی مێژووی نەتەوەییمان؟ پەیامی ئێمە ڕاستەکەی خۆ من ناڵێم وەکۆڵێ سەری کەڵمان نەپەڕانووە ئێمە من و خەڵکانی هاوشێوەی وەکو ئێمە خەڵک هەیە ئەجوڵێ ئەجوڵێ. بەڵام با من حەقیقەتێکت پێ بڵێم، لای ئێمەش سەری دنیا بە پووش نەگیراوە. لای ئێمە خەڵکی گەنجمان هەیە تا ئیسا تۆ مەڕوانە ئەوەی لە social media خەڵک بەم لا ئەڕوا ئەوانە ئەوە ڕاستە مایەی خەفەتی ئێمەیە، بەڵام خەڵکیشمان هەیە ئەجوڵێ، چالاکە، کارایە، زۆر هیوای لەسەر هەڵئەچنی، تۆ ئەو چالاک و کارانە لە میللەتا بتوانە هەڵبژێرە و بتوانە سوودی لێ ببینە بۆ ئێوە ئەوانە بە پاشەڕۆژ بتوانن وەکۆڵێ مەسەلەکان و دامەزراوەکانی میللەت سەر پێ بخەن و بتوانن ئەوانە خەڵک خەڵکی دڵسۆزن بە میللەت ئێمە لای ئێمە. هەر هەر ئەوە نییە ئێمە بڵێین نە بەخوا ئێمە هیچمان لە دەست نا، خەڵکی باش لای ئێمە زۆرە، گەنجی باش لای ئێمە زۆرە، خەڵکی بە هێشتا خەڵکە باشەکە لە خەڵکە ناتوانم بڵێم ناباشە خەڵکە بێ کەمتەرخەمەکە خەڵکە باشەکە زیاترە، خەڵکە بە مشوورەکە زیاترە، خەڵکە خەڵکەکان کە دڵی ژان ئەکا و لە گەڵ دڵ ژان کردنەکەشا کاری بۆ ئەکا، بەڵام ئەمانە ئەبێ ڕێک خرێن. تۆ دام و دەزگات ببێ بۆ ڕێکخستنی ئەم وزانە، بۆ ڕێکخستنی ئەم چالاکیانە، بۆ ڕێکخستنی ئەم ئەقڵانە، تۆ چەپت کەم نییە لە میللەتانی تری سەر ئەرز. ئێمە ئەوەمان هەیە ڕاستەکەی، بەڵام ئەوەی مایەی داخە وەزعێک ئەگوزەرێ لای ئێمە جێی دڵخۆشی ئێمە نییە، جێی دڵخۆشی ئێمە نییە. من زۆر زۆر خۆشحاڵ بووم کە لە نزیکەوە لەگەڵ بەڕێزتانا دانیشم. مامۆستا محەمەد حەمە ساڵح تۆفیق ئێوە نووسەر و ڕۆشنبیری گەلەکەمانن و جێی شانازین هەمیشە ان شاء اللە پەنجە و خامەتان بۆ داهاتوو شتانێک دەنووسێتەوە کە لە بیری کەسمان نەبووە و دەشکرێت لە ژیانا گۆڕانکارییەک لە شەو ڕۆژێک دروست بێت کە زۆر گەورەتر بێت لەوانەی کە بە ساڵەهان دروست کراوە. من بە هیوام بە هیوامشم ئەشبێت و زۆر سوپاس. و سوپاس بۆ ئێوە کە سوپاس بۆ جەنابیشت و بۆ بینەرانیش بە هیوام ئەم کەمە قسەیە کە کردمان کەڵکێکی هەبێت بۆ بۆ وروژاندنی مێشکمان بۆ وروژاندنی مێشکی هەموومان نەک هەر گەنجەکانمان بەرەو ئەو ئاڕاستەیە بتوانین خزمەتی ڕاستەقینەی وڵاتمان بکەین، خزمەتی ڕاستەقینەی میللەتمان بکەین، میللەتمان گەلەکەمان گەلێکی باشە، گەلێکە خاوەنی قوربانییە، گەلێکە خاوەنی قوربانی زۆرە لە هەموو ڕوویەکەوە نەک هەر بە خوێن، بە بە هەموو بوارێکی پێویستە ئێمە خزمەتی بکەین و ئێمە هیوای لەسەر هەڵچنین، پێویستە ئەو خزمەتە بە جۆرێک بێ ئێمە هەوڵدەین وردە وردە دەستی خەڵکی ناباش کورت کەینەوە و کەمی کەینەوە بە ئاڕاستەی ئەوە ئەوەی هیواکانی میللەتمان سەرکەوێ. دەستتان خۆش بێت ئێوەش سەرکەوتوو بن زۆر سوپاستان ئەکەم بینەرو بیسەرە خۆشەویستەکانم هیوادارم ئێوەش هەم سوود هەم چێژتان بینیبێ لەم گفتوگۆیە لەگەڵ نووسەر و کەسایەتی ڕۆشنبیری گەورە و هەروەها وەکو مامۆستا وتی هیوای ئەوە دەخوازین ئەگەر بە بیرهێنانەوەیەکی بچووکیش بووبێ و ئەوە بڵێین کە هەر کەسە و هەر تاکێک لە نێو کۆمەڵگەدا تایبەت خێزان بۆ منداڵ چاوگەشەکانیان تکایە هەستی نەتەوەیەتی لە لای ئێوەوە دروست دەبێت و ئاگەداری ئەوە بن کە خاک خاکی تۆیە و هەروەها پێویست دەکات خۆشت بوێت و لەگەڵ خۆشەویستیدا زۆرترین دارەکان بەر دەگرن و جوانترین گوڵەکانیش دروست دەبن. تاوەکو ئێوارەیەکی دیکە لە ئێوارەی سلێمانی دێمەوە خزمەتتان، بە خواتان دەسپێرم.